يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا وحبيبنا محمد وعلى آله وأصحابه أجمعين. ئیمانداران و خواناسانی زۆر بەڕێز، چوینە ناو ساڵی کۆچی 1446 کۆچیەوە. وانەکانی کۆچی پێغەمبەر صلی الله عليه وسلم کە سەرەتای ساڵی کۆچیمانە یەکجار زۆرن، هەر ساڵە و بە پێی توانە بە پشتیوانی خوای پەروەردگار باسی یەکێک یان چەندانەیەک لە سوود و گەورەییەکان و وانەکانی هیجرەتی پێغەمبەرمان کردووە صلی الله عليه وسلم. بابەتی ئەم جارەمان لە ساڵی تازەی کۆچیدا لەگەڵ جەنابتان و تێگڕای بینەران و بیسەران و ئیماندار و خواناس باسی ئەوە دەکەین هەر کەسێک لەگەڵ خوای پەروەردگاردا بێ، هەر کەسێک پشتیوانی ئیسلام بێ، خوای پەروەردگار سەرفرازی دنیا و قیامەتی دەکا. کۆچی پێغەمبەر صلی الله عليه وسلم لە مەککەوە بۆ مەدینە ئەمەمان پێ دەڵێ. خوای پەروەردگار لە سوورەتی ئەتتەوبە لە ئاەتی 100 دەفەرمێ: والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم. أم آية ژمارە 100 لە سوورەتی ئەتتەوبە پێمان دەڵێ دووچین زۆر گەورن لای خوای پەروەردگار، دووچین لە ناو موسڵماناندا زۆر گەورن لای خوای پەروەردگار. پاداشتیشیان یەکەم ڕەزامەندی خوا و ڕازیبوون لە خوای پەروەردگار، هەم خوا لێیان ڕازیە هەم ئەوان لە خوا ڕازین. لە خوا ڕازیبوون یعنی چی؟ یعنی دەگەنە پلەیەک بێخەمن بێمنەتن ئەڵێن خوایە بەس تۆ لێمان ڕازی بی بەسمانە. دووەمیان بەهەشتی نەمری بەدەست دێنن، دەگەنە بەهەشتی نەمری. پەروەردگار دەفەرمێ ذلك الفوز العظیم. هەر کەسێک ئەمە بەدەست بێنێ، خوای لێ ڕازی بێ، ئەمیش لە ناخی دڵەوە حەز بە ئارامی بکە، بڵێ یا ئەڵڵاه تۆم بەسی لێم ڕازی بی، چاوم کەسی تر نابینێ. هەر کەسێک بگاتە خۆشیەکانی قیامەت کە ئەبەدی و نەبراون، ئەوە براوەی زۆر گەورەیە. ذلك الفوز العظیم. لە دنیادا منافەسات زۆرە، دەکرێت لە دنیادا جەنابت بەهۆی ئیسلامەوە، بەهۆی پابەندیت بە دینەکەتەوە، بەهۆی خوێندنەوەی حەڵاڵ و حەرامەوە، بەهۆی گوێی خۆت نەداوەتە دەستی خەڵک بایدا، بەهۆی کۆیلەنی خۆفرۆژنی مەبدەت هەیە، قیامەتت لە بیرە، بەدوی ئەو ناکەوی لەوە دەچێت لە ڕووی مادیەوە بیتە دواوە. کەسانێکی تریش کە گوێ نادەنە هیچ، گوێ نادەنە حەڵاڵ و حەرام، گوێ نادەنە ئەوەی گوێیان بەدەستی خەڵکەوە بێ و گوێیان بادەن بە کۆیلایەتی و جاشەتیش ڕازین، لەوە ئەچێت لە دنیادا پێشکەون. بەڵام هەموو ئەو پێشکەوتنەی ئەوان، قەسر و قسووریان، سەیارەی مۆدیل بەرزیان، دینار و دۆلاری زۆریان، هەمووی بەجێ دەهێشرێ. هەر کاتیە کەسەی لە مردن ڕزگاری بێ نەخێر، بەڵام ئیمانداری بە حەقخوا لەوانەمان حیسابکە کە دەسێتە قیامەت ئێمە جێگامان بەهەشتە بەڕێزان، گرەوەکە ئێمە دەیبینەوە. فەوز ئەو گرەوە ئێمەی ئیماندارین کە دەیبینەوە بە ئیزنی خوای پەروەردگار، چونکە لە قیامەتە لە بەهەشتا ئەبەدا هەتا هەتاییە. کافرەکان بێبڕواکان بێمەبدەئەکان ئەمەیان نییە، خۆشیەکانی دنیا و دەستکەوتەکانیان
کاتیە بەڵام هی ئێمە ئەبەدا پاداشتی تۆ ئەوەیە هەتا جارش کە نامری و قەت خۆشیەکانت لێت یەک ناچە و کۆتاییان پێنایە ئەوانە براوەی گەورن جا ئەو کەسەی ئەو دوو پاداشتەی هەیە ئەو دوو چینە چێن یەکەمیان السابقون الأولون من المهاجرين والأنصار ئەو کەسانە بوون کە بۆ یەکەم جار ئیمانیان هێنا لە مەککەدا ئەوانەی مهاجرن یەکەم جار ئیمانیان هێنا بەڕاستی پاڵەوان بوون ئەو سەحابە پایە بەرزانە کە پێغەمبەر صلی الله عليه وسلم پێیوتن فەرمووی من وحی خوام بۆ هاتووە یەکسەر ئیمانیان پێهێنا ئەو فیداکارانەی سەرەتای ئیسلام خوا مەدحیان دەکا السابقون الأولون ئەوە مەدالیایەکیان وەرگرت هەرگیز نادرێتەوە بە کەس دووەمیش ئەوانەی کەوا پشتیوانانی مەدینە بوون کە ماڵی خۆیان خوێنی خۆیان عرەقەی جەستەی خۆیان خاچی خۆیان بە قوربانی پێغەمبەر و ئیسلام کرد صلی الله عليه وسلم ئەوانەش بەڕاستی مرد بوون بەڕاستی ئەوانەی مەککە مهاجرین بەڕاستی ئەوانەی سەرەتا پشتیوانی ئیسلامیان کرد لە مەدینە ئێمە من و تۆ جەنابتان ئامادەبوانی ئەم مزگەوتە بچکۆلە و ئەم جومعەیە تۆی بەڕێز ئێستا چەندە ئاوات بخوازی نابی بە مهاجر و ئەنسار ئەو زەمەنە تێپەڕی بەڵام خوای گەورە دڵخۆشمان دەکات دەفەرمێ خوا دەتوانی لە چینی دووەم بی والذین اتبعوهم ئەوانەی شوێنی مهاجر و ئەنسار کەوتن ئەوانەی کە لەم زەمەنی غوربەتی ئیسلامەدا تون باوەشیان بە ئیسلامەتیەکەدا کردوێتەوە پێغەمبەری پێشەوانە بێ صلی الله عليه وسلم بە پێشەوایەتی هیچ ڕابەرێک ڕازی نین زۆر قوربانی دەدەن بە پێگەیان بە پلەیان بە پارەیان بە ناویان بە نانیان بەڵام خوایە قەینا با دینەکەم سەلامەت بێ بەسەر بەرزیەوە بە شانازیەوە دەڵێن ئەشهەدو ئەن لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله ئەوانەی شوێن کەوتووی مهاجر و ئەنسارن کاکە من و تۆ دەتوانین لەگەڵ بین براو خوشکی مسلمانم ناوی خۆل لەمە تۆمارکە بەڵام بەچی هەر بە قسە نانا قورئان چەند وردە بە وردی بیخوێننەوە و لێبردنەوە دەفەرمێ بئیحسان بإحسان شوێنیان کەوی بإحسان يعني چی؟ يعني في اعتقادهم في الاعتقاد والأقوال والأفعال دەبێت سێشتە وەکو ئەو مهاجر و ئەنسارانەی سەرەتای ئیسلام بێ في الاعتقاد لبیر و باوەڕی پاکت بە تەنهایی خوای پەروەردگار دووربی لە هەموو جۆرە شیرکێک یەک سەحابەی پێغەمبەرم بۆ بێنە صلی الله عليه وسلم لە هەموو ژیانیان سوێندی بە غەیری خوا خواردبێ نییە سوێندی بە گۆڕی باوکی خوارد بێ سوێندی بە گۆڕی شەهیدان خوارد بێ سوێندی بە خاک خوارد بێ دەبێت لە عەقیدە و بیر و باوەڕتدا وەکو ئەوان موحید و یەکتا پەرست بی تەنها ئەڵڵا یەک سەحابەی پێغەمبەر صلی الله عليه وسلم لە هەموو عمریە هاواری غەیری یا ئەڵڵای نەکردووە ئەبێت تۆش عەقیدەت ئەوا بێ بئیحسان عەقیدەت ئاوا بێ یەک سەحابەی پێغەمبەر صلی الله عليه وسلم ڕۆژە لە ڕۆژان چاوەڕێی نەفع و ضەڕی لە غەیری ئەڵڵا نەکردووە ئەبێت تۆش عەقیدەکەت ئاوا بێ هەمووی بژەڕیەوە وەلای خوای پەروەردگار لە ئەقوالە لە قسەکردنە زمان پاکی سەحابەکان ئەدەب و حرمەتیان نەرمونیانی و ڕێزیان لە کاتی قسەکردنە دڵیان بەرامبەر یەک گەردی دەگرت هەر قسە بوو نەگەیشت بۆ ناو دڵ کە تووشی یەکتر دەبوونەوە بە سەلامێک لا دەچوو ئەبێت تۆی شوێن کەوتوی سەحابەی پێغەمبەری صلی الله عليه وسلم بئیحسان ئەگەر دەتەوێت هەمان پلەتە بێ ئاوا زمانت پاک بێ ئاوا دەروونت پاک بێ هەروەها لە کردەوەدا ئەلەعمال لە کردەوەدا وانەزانی ئیسلام تەنها نوێژ و ڕۆژووە دیقەت بدەن خۆشەویستان ورد ببنەوە ئەگەر ئیسلامەتی بەس نوێشکردن بوویایە بەس ڕۆژ و گرتن بوویایە بەس حەج و عومرە بوویایە ئەبوایە خانەخوێکەی پێغەمبەر صلی الله عليه وسلم کە یەکەم جار گەیشتە مەدینە لە ماڵی ئەوان لایدا تا خانووی خۆی دروست کرد صحابی پایەبەرز ئەبا ئەیوبی ئەنساری ڕەزا ڕەحمەتی خوای لێ بێ لە مەدینە بوو لە مزگەوتی پێغەمبەر بوو صلی الله عليه وسلم کە هەر نوێژێکی بە هەزار نوێژە کە باخێکە لە باخەکانی بەهەشت ئەبوایە ئەبا ئەیوبی ئەنساری
قەت ئەو خانووی خۆی بەجێ نەهێشتا چونکە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم تیا ژیاوە، تیا خەوتووە، نانی خواردووە، وەحی خوای تێدا بۆ هاتووە. ئەبوایە قەت مزگەوتەکەی مەدینە و خاچی مەدینەی بەجێ نەهێشتایە، ئەبوایە عەرەبستانی بەجێ نەهێشتایە و سعودیەی بەجێ نەهێشتایە چونکە بە ئاسانی دەیتوانی حەج و عومرەی هەموو ساڵێ بکە. بەڵام سەیریکە تێگەیش ئیسلامەتی بەس نوێژ و ڕۆژ و جومعە و جەماعەت و زەکات و سەرفترە و حەج و قوربانی نییە. تێگەیشت کە ئیسلامەتی گەیاندنە عەمەلە. بۆیە سەیدەکەی ئەبا ئەیوبی ئەنساری خانەخوێی یەکەمی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم لە مەدینە ئەوە گۆڕی مبارەکی لە ئەستانبوڵە، چاولێر لە ئەستانبوڵە، بۆ کەسابەت چوو، بۆ سیاحەت چوو، بۆ گەشت چوو، نەوەڵڵا بۆ بڵاوکردنەوەی ئیسلام گیانی پیرۆزی بەخشی و لە ئەستانبوڵ بە خاک سپێردرا لە تورکیا. کەواتە دەبێت تۆش لە کردارەکانتدا وەکو ئەسحابی پێغەمبەر صلی الله عليه وسلم لە دین حاڵی بووبی. ئەمجا ئەو پلە بەرزت بەنسیب دەبێ. ئای چ پلەیەکە مرۆڤ پێی بگات رضی الله عنهم ورضوا عنه. ئەم ئاەتە پێمان دەڵێ هەر وەختێ دڵ و دەرونی جەناب دوای لێ هات وتت خوایە تۆ لێم ڕازی بی بەسمە، یا الله تۆ لێم ڕازی بی بەسمە، یەقینت هەبێ رضی الله عنك، الله سبحانه وتعالى لە تۆ ڕازیە. جا سەیری دڵ و دەرونی خۆمان کەین. هەر وەختێ وا لێ هات وتت یا الله بەس ڕەزامەندی تۆ چاوم، بەس ڕەزامەندی تۆ دەبینێ، دڵنیا بە لەو کاتەدا خوا لە تۆ ڕازیە. یەکێ لە گرفتە گەورەکانی مرۆڤی ئەمڕۆ ئەوەیە بەڕێزان لە ڕاددە بەدەر مەبەستی لە ڕەزامەندی خەڵکە. ئەڵێم لە ڕاددە بەدەر، ئەینا ڕەزامەندی خەڵکیش بۆ چاکە شتێکی باشە. ئینسان بەردی خڕ نەبێ و لە هیچ جێگای نەبێتەوە هەموو عالم نەفرەتت کە. بەڵام گرفتی مرۆڤی ئەمڕۆ ئەوەیە لە ڕاددە بەدەر مەبەستی ڕەزامەندی خەڵکە. خانووەکە دروست دەکا ئەوەندەی مەبەستی ئەوەیە خەڵک لێ ڕازی بێ و بڵێن بەڕاستی تەسمیمێکی جوان و نەخشەیەکی جوانە و ناوماڵێکی جوانە، بەخوا بۆ خۆی ئەوەندە گرنگی بە خۆی نادا. زیاتر خان و ماڵەکەی بۆ ڕەزامەندی خەڵکە، ئۆتۆمبیلەکەی، جل و بەرگەکەی، جوانکاری جەستەی خۆی هیچ عیبی نییە. ئەو هەموو مەسرەفە لە خۆی دەدەکا، ئەو هەموو ئازارە بە تایبەتی خوشکان دەڵێم ئێستا پیاوانش کوڕانیشی هاتۆتە سەر، ئەو جەستەی خۆی دەشێوێنێ بە حسابی جوانکاری بەس لەبەر خاتری ئەوەی خەڵک پێی بڵێن جوانە، بەس ئەوەی بڵێن لێی ڕازین. خوێندنەکەی لە بەشێک وەرگیراوە خۆشی دەزانێت زۆر باش و بێعیبە، کەچی پێی ڕازی نییە ئەڵە خەڵک بە بەشێکی کەم سەیری دەکەن، دواتر پێم عیبە بڵێم لە فڵان بەشە دەخوێنم. ئیش و کارەکەی ئەبێ ئیشەکەی ناوێکی هەبێ، پلەیەکی هەبێ، پێعیبە هەموو ئیشێک. پیشەکان فەرقیان چییە؟ بەخوا حەماڵی وەزیری هەمووی هەر پیشەیە، بەڵام باری تۆ کە کەمترت وەزیفەت کات قورسە لە قیامەتە سووکترە، داهاتەکەی دنیاشت کەمترە و حسابت کەمترە. بەڵام ئەمڕۆ هەمووی بە ئیشەکەی خۆی ناڕازیە لەبەر کاتری ئەوەی خەڵک چۆن سەیری پیشەکەی تۆ دەکەن. ئەمجا ئەم هەموو خەمەلە دڵیا کۆبەتەوە تۆ بڵێ خەڵک لێم ڕازی بن، ئەو خەڵکانەش هەر لێت ڕازی نابن، تووشی تەنگە نەفەسی دەبی، تووشی تەنگەژەی دەرونی و نەخۆشیە دەرونیەکان دەبی. ئەمە کێشەی مرۆڤی ئەم سەردەمەیە. بەڵام مرۆڤی مەبدەئی، بەڵام کەسانی بەڕێزی وەکو جەنابتان ئێوەی بینەرانی ئازیزی ئەم وتارە، ئینسانی مەبدەئی و ئیمانداری ڕاست و ساغ دەڵێ خوایە بەس تۆ، یا ئەڵڵا بەس تۆ لێم ڕازی بی. جاگە خوا لێت ڕازی بوو دڵنیا بە هەموو خەڵکێکی چاک و پاکیش لێت ڕازی دەبێ. ئەوەی کە دەمێنێتەوە بەخوا بە تەمابی کافر لێت ڕازی بێ لێ ڕازی ناوێ، جا با کافر هەر لێم ڕازی نەبێ، با منافق و دوڕوو لێم ڕازی نەبێ، با فاسق دڵکرمێ دەروون نەخۆش هەر بۆ خۆی بڵێ چ مشکلەی منە، مهمەیە ئەڵڵا لێم ڕازی بێ، کە ئەڵڵاش لێم ڕازی بوو هەموو موسڵمانێکی ساغ و پاک و چاک و دەروون سەلامەتیش لێم ڕازی دەبێ و ئەوانی تریش کەیفی خۆیانە. لار و لەوێرەکانی بەنو ئیسرائیلی قورئان بەوردی بخوێندنەوە شیفای دڵ و دەروونمانی تێدایە. لار و لەوێرەکانی بەنو ئیسرائیلی بە بوختان و قسەی کاڵ و بەتاڵ دڵی موسا پێغەمبەریان تەزاند. ولا تكونوا كالذين آذوا موسى
ئەوانە یەکێک و دوان نەبوون. ئەمڕۆ یەکێک کۆمنتێکی ناشرین بۆ ئێمە بنووسێت دڵمان پێی ناڕەحەتە. ئەگەر دوو کەس ناحەزت بن لە دەرەوە قسە و بوختانت بۆ بکەن پێی ناڕەحەتی. بەڵام موسا پێغەمبەر سەلامی خوای لەسەر بێ ئەو زاتە پایە بەرزە ئاذە و زۆر بوون، یەکجار زۆر بوون. ئەوانەی نەیاری بوون بوختانیان بۆ دەکرد، ئەوانەی دۆستی بەرەو ڕووی بوون دوژمنی ناخودڵ و دەروون بوون لە پشتەوە. ئەوانە ئاذە و زۆر بوون کە ئازاری موسایاندا دڵیان تەزاند. بەڵام خوای پەروەردگار دەفەرمێ وەکانە عیند الله وەجیها. سبحان الله. سەیری قورئان کەن سوورەتی ئەلەحزاب ئایەتی 69. ئەو موسای ئەو هەموو بوختانەی بۆ کرا، ئازاری دڵ و دەرونی درا و دڵی تەزیاندرا، گرنگ چییە؟ وەکانە عیند الله وەجیها. لای خوا زۆر خاوەن پلەیە، زۆر پلەی بەرزە، زۆر بەڕێزە، زۆر ئازیز و ناس هەڵگیراوە. لەم ئاەتەدا دووانە هەیە وەکانە عیند الله وەجیها. بە ئەندازەی ئەوەی کاڵفام و کاڵعەقڵ و منافق و دڵنەخۆش دژایەتی دەکەن لەبەر ئەوەی کە تۆ لەسەر ڕێبازی ئیسلامی، بە ئەندازەی ئەوە لە لای خوای گەورە خاوەن قەدری. قەت مەڵێ خەڵک گاڵتەی پێکردم لە فڵان شوێنان نوێژم کرد، گاڵتەیان پێکردم وتیان تۆ سەیرە بە یەک شەو ڕۆژێک بووی بە حیجاب، بووی بە باڵا پۆش، ئەم لەچکە خۆ یەک قژت بە دەرەوە نییە، خۆ دەستکاری ڕوخسارن نەکردووە. وتت بە شانازیەوە چی دەڵێن بڵێن من ئەم ئیسلامە لەسەر سەر و سەر چاومە. بە ئەندازەی ئەوەی ئەو نەفام و سەفیهانە گاڵتەت پێ دەکەن تۆ لە لای خوا پلەت بەرز دەبێتەوە. ئیتر بەچی دڵتەنگ دەبی؟ دووەمیان ما يقول الآخرون فيك ليس مهما. ئەوەی خەڵک لەبارەی تۆوە، لەبارەی منەوە، لەبارەی ئێمەی مسلمانەوە دەیڵێ هەر هیچ گرنگ نییە. گرنگ ئەوەیە کە خوا بفەرمێ وەکانە عیند الله وەجیها. ئەو موسایە کە خوا ئاوە مەدحی دەکە، فیرعەون پێی دەوت هو مەهین ولا يكاد يبين. سوورەتی الزخرف ئاەتی 52. فیرعەون دەیوت ئەم موسایە ئەم بوودەڵە نابوتە، ئەمەی کە زمانی تەتەڵە دەکات لە قسەکردنەوە و ئینسان لێ حاڵی نابێ. ئەها چەند بێڕێزی سەیری موسا پێغەمبەری دەکرد نەعوذ بالله. بەڵام خوای گەورە دەفەرمێ وەکانە عیند الله وەجیها. بۆیە المهم من ئەنتە عیند ربک. ئەوەی گرنگە ئەوەیە تۆ چۆنی لە لای الله. بەڕێزان تۆ چۆنی لە لای الله. جابا فیرعەون و فیرعەونی هەر پێت بڵێن بوودەڵەی نابوتی بێنرخی زمانت ڕەوان نییە، کەستێن ناگا. خوا فەرمووی وەکانە عیند الله وەجیها. موسا لە لای الله سبحانه وتعالى زۆر خاوەن قەدر و ڕێز لێ گیراوە و خاوەن پلە و پایە و ناز گیراوە. گوێ مەدە بە قسەی لار و لەوێرەکان، چونکە خەڵک هەرگیز لێت ڕازی نابێ. خێر بکە زۆر خەڵکی منافق و دڵنەخۆش و فاسق و فاجر و لار و لەوێر و سەفیه و کەم عەقڵ پێ دەڵێ بەخوا فڵان کەس ڕیابازە، ئەم خێرانەی هەمووی بۆ ڕیایە. خێر مەکە ئەڵێ فڵان کەس چەنی هەیە کەچی ڕەزیلە، ئامۆژگاری خەڵک پێ دەڵێ تانەبازە، دەمی خۆت بگرە و هیچ حەقێک مەڵێت لە بەخوا فڵان کەس ترسنۆکە. کاسپی بکە شەو ڕۆژ بخە سەرێک بۆ کەسابەتی حەڵال وەن فڵان کەس تێر ناخوا کاکە تێر خواردنی نییە. دانیشە لە ماڵەوە و هیچ مەکە، ئەڵێن ئینسانێکی عەتاڵ و بەتاڵ و بێکارە. ڕەخ نەبگرە بڵێ فڵان کەسی خزمم، فڵان کەسی هاوڕێم، وەڵڵی فڵان کارت بێ شەرعیە، لە ڕووی ڕەوشت و ئەخلاق و کۆمەڵایەتی و دابوونەریتی جوانی ڕەسەنی کودایەتیەوە باش نییە. ئەڵێ بەخوا فڵان کەس حەد دەمەی بدگاتێ ڕەخنەیەک لێ دەگرێ. لاروولەوێری تیا ببینە و ئامۆژگاری مەکە و حەق نەبێت تا تووشی بەڵایەک دەبێت لە فڵان کەس خەمی کەسی نییە، هەر بەدەمتەوە نیە و باز نازانێ هەر تۆ هەییان نا. بۆیە قەت قسەکانی خەڵک تەواو نابێت. ئەوەی کە گرنگە لە بیرمان نەچێ وەکانە عیند الله وەجیها. بزانە نرخی تۆ لای خوا چەندە، ئەمەیان گرنگە. خودای گەورە سوبحانه وتعالى تا چەند لێت ڕازیە. ئەنەسی کوڕی مالک ڕەزا و ڕەحمەتی خوای لێوە دەفەرمێت کابرایەک خەڵکی لادێ بوو لە بیابان لە دەشتەوە دەهاتە مەدینە، ناوی زاهری کوڕی حەڕام بوو. کانە دەمیمون یعنی لەیسە جەمیلەن، پیاوێک بوو دەموچاوی ئاوڵاوی بوو، دەموچاوی جوان و سەرنجڕاکێش نەبوو. ئەم پیاوە زۆر پێغەمبەری خوای خۆش دەویست صلی الله عليه وسلم.
کە لە لادێکەی خۆیانەوە دەهاتە شاری مەدینە چی میوەی تازە پێگەیشت و کەشک و ڕۆن و ماست و شتی لادێیانەی خۆمانە هەمووی دێنا لە بەچنەیەکە لە چەند بەچنەیەکە و دەهێنایە ماڵی پێغەمبەر صلی الله علیه وسلم کاتێک کە شتەکانی خۆشی بۆ بازاڕی مەدینە دێنە بیان فرۆشێ. ساڵی 3-4 جار ئاوا دەهات لەگەڵ شت فرۆشتنی خۆیان دەست و دیاری بۆ ماڵی پێغەمبەریش پێ بوو صلی الله علیه وسلم. پێغەمبەر زۆر خۆشی دەویست لە کاتێکا کە دەهاتەوە بەچنە و سەبەتەکانی وەرگێتەوە پێغەمبەر صلی الله علیه وسلم دەیفەرموو ئێوەش کەلوپەری بۆ تێبکەنەوە، ئێوەش ئەو شتوبەکانی کە لە شارە هەیە قوماش بۆ منداڵەکانی بۆ خێزانی هەندێک خورمای مەدینەی ئەسڵی و ئەوانە ئێوەش ئەو دەست و دیاری بۆ تێکەنەوە بۆی بکەنە شوێنی دیاریەکانیەوە. جا پێغەمبەر صلی الله علیه وسلم دەیفەرموو إن ظاهرا باديتنا ونحن حاضروه. ئەم کاکە زاهیرە ئەوە بۆتە لادێ ئێمە دەڵی ماڵمان لە لادەیە، ئەڵی ماڵمان لە لادەیە هەرچی لەو دەشت و دەرون و لادەیە هەیە ئێمە هەمانە لە ماڵەوە بەهۆی ئەوەوە. ئێمەش بووینە شاروبەرەی ئەو پێویست ناکە ئەوەندە لە شارە لە شت بگەڕێ، هەموو کەلوپەلەکانی بۆ دەکڕین و ئێمەش دەست و دیاری خۆمانی پێشکەش دەکەین. ئێمە لەگەڵ کاکە زاهیرە بووینە شار و لادەی یەکتر. ڕۆژێکیان کە هاتبوو بۆ مەدینە و دەست و دیاری گەیان بۆ ماڵی پێغەمبەر صلی الله علیه وسلم خۆشەویستی خوا ڕوحم بە قوربانی حەزرەتی محەممەد بێ صلی الله علیه وسلم لەو کاتە ئەو زاتە مبارەکە لە ماڵ نەبوو کە هات ئەمیش کەلوپەلەکانی خۆی هێنا لە بازاڕی بەردەم مزگەوتی مەدینە داینا عەرزی کردن بیان فرۆشتێ. پێغەمبەر صلی الله علیه وسلم لە دواوە چاوە پیرۆزەکانی زاهری کوڕی حەڕامی گرتەوە، واتە لە کوردەواری خۆشمانەوەیە کەسێک لە دواوە چاوت دەگرێ، وتی کێیە چاوی گرتومەوە؟ پیغمبر صلی الله علیه وسلم فرموی من یشتری هذا العبد، اما کویلی من اما عبد چه دی کره؟ بدنگی ناسکی پیغمبر صلی الله علیه وسلم ظاهر زانی او پیغمبری خوایا خوی نوساند بسنگی پیغمبر صلی الله علیه وسلم فرموی ای پیغمبری خوا اذن والله تجدنی کاسدا، بخوا کەس نام کڕێ و پارەم پێ نادا چونکە زۆر نابوت و ناشیرینم. پێغەمبەر صلی الله علیه وسلم فرمووی لكن عند الله أنت غال، نابەخوا زاهری کوڕی حەرام تۆ لە لای خوا زۆر قەدر گرانی زۆر قرس و بەنرخی. الله لەو موژدەیە لكن عند الله أنت غال. ئەمە دەرسە بۆ من و بۆ تۆ. خۆشی بەخۆی دەگوت بەخوای پێغەمبەری خوا ئەوەندە دەم و چاوم جوان نییە، ئەوەندە ئینسانێکی بە شەهامەت و بەرچاو نیم، نرخم هەبێ لای خەڵک پارەم پێ بدا. فەرمووی ئەوە گرنگ نییە لای خەڵک، لكن أنت عند الله غال. ئەمە لە بەرچاو بێ هەمیشە مسلمانی بەڕێز. لكن أنت عند الله غال، بەڵام لای خوا تۆ زۆر قرس و بەنرخی. ئەمە زۆر گرنگە، لای خوا تۆ زۆر قرس و بەنرخی. قەت بە قسەی نەزانان دڵتەنگ مەبە. وما قدر الله حق قدره. لسورة الأنعام آياتي نوتو يكا پروردگار دەفەرمێ ئەو خەڵکە هەرگیز قدر و نرخی الله وەکو خۆی نازانن. ئەو خوا عەزیمە خەڵکی ئەم سەرزەویە لەو 8 ملیارە بەخوا 7 ملیاری حەقی خوای پەروەردگار و نرخی خوا نازانێ، گەورەی خوای وەکو خۆی نەناسیوە. ئەو خوای کە هەرچی هەیە و نییە هەموو هی ئەڵڵایە. کەچی خوا دەفەرمێ وما قدر الله حق قدری، ئەوەی کە شایستە بێ بە ذاتی ئەڵڵا خەڵک ئەو نرخ و بەهای خوای پەروەردگار نازانێ. تۆ دڵت بە خۆت دەمێنێ کە خەڵک نرخن نەزانێ؟ ئەو محەممەدەی صلی الله عليه وسلم کە خاتەمی ئەنبیا و مرسەلینە، کاتێک کە سەرەتای ئیسلامەتی لە بازاڕی مەککەدا دەردەکەوت، خوای گەورە لە سوورەتی ئەلفورقان ئاەتی 41 بۆمان دەجێڕێتەوە دەفەرمێ وإذا رأوك اتخذوك هزوا وإذا رأوك إن يتخذونك إلا هزوا أهذا الذي بعث الله رسولا. هل كاتي كتو دردكوتي أو كافرا دل رشد الرقبة فرستانة داود قالتان بيدا كردي إن يتخذونك إلا هزوا قالتان بيدا كردي باستهزاء ودان قد أما يخوا كردويتي ببيغمبر أما يخوا كردويتي ببيغمبر هذا الذي بعث الله رسولا قالتان بيدا كردي دنگیان بەرز دەکردەوە دڵیان ئازار دەدای کەواتە ئەمە دڵنەواییە. خۆ من و تۆ لە قورئانەکە ئەمە دەخوێنینەوە دڵمان خوێنی لێ دێ کە بە پێغەمبەرەکەم وا وتراوە صلی الله علیه وسلم. بەڵام خوا لەم ڕێگەی ئاەتی
ژمارە 41 سوورەتی ئەلفورقانەوە دەفەرمێت دڵتەنگ مەبە ئەگەر ناحەزانی ئیسلام قسەشیان بە تۆوت. موسا و خضر ئەو دوو پایە بەرزە لە تەواوی دێیەکی گەورەدا گەڕان تەقیان لە هەموو دەرگایەکدا فأبوا أن يضيفوهما لسورة الكهف آيات 77 أخوة فرمي كس درجاي لنكرنا وبريزان كس درجاي لنكرنا وميوان داري نكرنا نانكي ندانير كس قدري أو دو بيا وقوري نزاني أو بيغمبر بايا برزا أو يتريشان وعلمناه من لدنا علما أو همزان يالي تايبتي للان الله بيبخشراه سبحانه وتعالى كتشي قدريان نازان دريه دەکرێت جەنابیش لە زۆر دەرگا بدەی و دەرگا لێ نەکرێتەوە. ئەمە دڵنەواییە بۆ ئەو کوڕەی لە زۆر دەرگا دەدا بەڵام لەبەرەوەی کوڕە فەقیرە، لەبەر ئەوەی کەوا کوڕە هەژارە، لەبەرەوەی گیرفانی بەتاڵە، لەبەرەوەی زێڕی زۆری پێ ناکرێ، لەبەرەوەی هێز و زۆری نییە، لەبەر ئەوەی مسلمانێکی پاکە و پەلاماری حرامی نەدا و گیرفانی گەرم نییە ڕەت دەکرێتەوە، دەرگاکان لەسەردا دەخرێ. خوای پەروەردگار دەفەرمێ وەکو موسا و خضر دڵتەنگ مەبە کە خەڵق قەدرن نازانێ. ئەها ئەو دوو زاتە بەرزەش دەرگایان لێ نەکرایەوە. کچی وا هەیە چونکە بە پێی مۆدیلی ڕۆژ ناسجوڵێتەوە هەموو کەس ناچێتە خوازبێنی. پەروەردگار پێت دەفەرمێ دڵتەنگ مەبە کە خەڵک لە دەرگان نادا و قەدرن نازانێ کە مەمنونن نابێ. موسا و خضر ئەو پێغەمبەر و ئەو عەبدە ساڵحەش ئاوا دەرگان لێ نەکرایەوە و میوانداری نەکران و پێشوازیان لێ نەکرا. یوسف ئەو لوتکەی جوانیە، لوتکەی پاچی و بەرزی و وەفایە وشروه بثمن بخس دراهم معدودة وكانوا فيه من الزاهدين. بچەند درهمێک چونکە دینارمان هەیە، درهممان هەیە، فلسمان هەیە، ئەمانە دۆلاریان پێ نەدا، بە چەند پارەیەکی تەبعی کەم بە چەند پەنجایەک فرۆشتیان، زۆر لەلایەن بێ نرخ بوو، زۆر مەبەستیان نەبوو چەندی پێ دەدرێ، هەڵاجیان کرد. کەواتە دەکرێت تۆ نرخەکە نەزاندرێ بگەڕێەوە بۆ ژیانی پێغەمبەران سەلامی خۆیان لێبێ لە قورئاندا. پەروەردگار پێمان دەفەرمێ تەنها ڕەزامەندی خوا ببینە. سەرەتای ساڵی کۆچیمان بابەوە دەست پێ بکەین ئەوە دروشممان بێ. ئەگەر لای خوا بە نرخ بووی گوێ مەدە بە قسەی خەڵکی، گوێ مەدە بە ڕەزامەندی خەڵکی، خەڵک بۆ خۆیان با هەر بڵێن یا ڕەبی خوای پەروەردگار قەدر و قیمەتمان لەلای تۆ هەبێ، یا الله قدر و قیمەتمان لەلای تۆ هەبێ، یا الله ڕەحممان پێ بکەی لە زمانی پیسی ناحەزان بمان پارێزی. یا ڕەبی خوای پەروەردگار ئەوانەی دۆستی تۆن لەلامان بە قەدر بن، یا الله دڵ و دەروونمان پاکەی بەرامبەر بە مسلمانان، ڕەحم بە حاڵمان بکەی، دینەکەمان سەلامەت بکەی، یا الله شەرەفی ئەومان پێ ببڕی والذین تبعوهم بإحسان خوا لەو چی نەبین و لە بەهەشتی نەبڕاوەی ئەبەدیدا لەگەڵ سەحابەکانی پێغەمبەرە لەگەڵ مهاجیر و ئەنسارا کۆمان کەیتەوە. خوایە زەمەنی فیتنەیە دینەکەمان سەلامەت کەی، خوایە دین و ئیمانەکەمان سەلامەت کەی، سەربی سەرەمەرگ نەبین یا الله بە ئیمانەوە ئەم دنیایە بەجێ بێڵین، یا الله کە مردین جێگامان بەهەشتی هەتا هەتای و ئەبەدی بێ براوەی ئەسڵی ئەو کەسەیە کە بەهەشتی بردوێتەوە. خوایە لە دۆزەخ و عەزابی قەبرمان پارێزی. بە گەورەی خۆت یا الله یا شافی شیفای هەموو نەخۆشیەکانمان بۆ بنێری، یا ڕەبی خوایە شیفای هەموو نەخۆشەکانیشمان بۆ بنێری، دڵتەنگەکانمان دڵخۆشکەی، ئەوانەی دەستکورت و نەدارن خوا دەرگای ڕزق و ڕۆزی فراوان لە هەموو لایەکمان بکەیتەوە، بەرەکەت بکەیتە ژیانمانەوە، بەرەکەت بکەیتە کاتمانەوە، بەرەکەت بخەیتە ماڵمانەوە، بەرەکەت بخەیتە پارە و کەسابەت و ڕزق و ڕۆزیمانەوە. آمين آمين والحمد لله رب العالمين. يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون.